بۆ باشترکردن و بردنە پێشەوەی زیاتری پرۆسەی هەڵبژاردنەکان لە هەرێمی کوردستان، ژمارەیەک لە ڕێکخراوەکان و چالاکوانانی مەدەنی داوای هەموارکردنەوەی یاسای هەڵبژاردنەکان دەکەن. گفتوگۆیەکی زانستی و ئەکادیمییە لەسەر یاسای هەڵبژاردن و سیستەمەکانی هەڵبژاردنی هەرێمی کوردستان، بە ئومێدی ئەوەی بتوانین زۆرترین ڕا و سەرنج و تێبینی لەسەر یاساکە کۆکەینەوە و بیکەین بە وەرەقەیەکی موقتەرەح و پڕۆژەیاسایەکی پێشنیارکراو، دواجار لە کۆتاییا پێشکەشی لیژنەی تایبەتمەندی پەرلەمانی کوردستان بکرێت بە ئومێدی ئەوەی یاساکە لە هەرێمی کوردستانە بتوانین یاسای هەڵبژاردن لە هەرێمی کوردستان هەموار بکرێتەوە چونکە ئێستا ڕاو سەرنجێکی زۆر دروست بووە بەتایبەتی لە دوای ئەو گۆڕانکارە سیاسیانەی کە لە هەرێمی کوردستان هاتوونەتە ئاراوە و و ئێستا هەرێمی کوردستان هەنگاو ئەنێت بەرەوەی کە هەڵبژاردنی تازە لە ساڵی 2018 ئەنجام بات. بە گوێرەی یاسا هەڵبژاردنەکان لە هەرێمی کوردستان بە شێوەی یەک بازنەیی و نیمچەکراوە بەڕێوەدەچێت، پەرلەمانتارێک دەڵێت، پێویستە هەڵبژاردنەکان بکرێتە فرە بازنەیی و بە نمچە کراوەیی یاخود بە کراوەیی بێت، نەک وەک ئێستا هەوڵێک هەیە دەیەوێت هەڵبژاردنەکان بە داخراوی بەڕێوەبچێت. ئەو سیستەمەی کە ئێستا لە هەرێمی کوردستانا پەیڕەوە کرێت ئەویش بریتییە لە کراوەی نیمچە کراوە یاخود با بڵێین کراوەی سنووردار کە لە خولی چوارەمی هەڵبژاردنی پەرلەمانی کوردستانا پەیڕەو کراوە و ئێستا قسە و باس لەسەر ئەوە کرێت کە هەندێک هێز ئەیانەوێت ئەم ئەمە هەموار کەنەوە بیکەنەوە بە لیستی داخراو ئەوانە بە بڕوای من ئەمە هەر هێزی بیری لێ بکاتەوە پاشەکشەیەکی زۆر گەورەیە لە دیموکراسی و بە بڕوای من بە ئەندازەی داخستنی پەرلەمان خەتەرە و ناکرێت کەس بیری لێ بکاتەوە ئەوانە لەبەرەوەی لە لەمەی ئێستادا پەیوەندیەکی باش هەیە لە نێوان دەنگدەر و پاڵێوراوەکە و ئەگەر ئەوی تری ئەمێنێتەوە سەر حیزبەکان حیزبەکان چۆن ئیش و کاری خۆیان ئەکەن و پاڵێوراو دانێن و ئەوانە بۆیە بە بۆچوونی ئێمە ئەمەی هەیە ئەبێ پێش پێشی بخەین و لەگەڵەوەشا بکرێتە فرەبازنەیی باشترە وەک لەوەی کە بە یەک بازنەی بمێنێتەوە. بڕیار وایە لە هەفتەی داهاتوودا سەرۆکایەتییەکانی حکومەت و پەرلەمان و کۆمیسیۆن کۆبوونەوەیەک لەسەر دیاریکردنی ڕۆژی ئەنجامدانی هەڵبژاردن لە هەرێمی کوردستان ئەنجام بدەن، بۆیە چاوەڕوان دەکرێت لە چەند مانگی داهاتوودا هەڵبژاردن ئەنجام بدرێت. هەڵگورد ئەحمەد، کوردسات نیوز، هەولێر.